کاتێ وەرزی بەهار دەست پێکات، هەموومان ئەچینە دەرەوە و هاوکارانم باس لەوەیان کرد کە هاوڵاتیان ئەچن بۆ گەشت و سەیران. بێگومان لایەنی تەندروستی پەیوەندیەکی بەم بابەتەشەوە هەیە. بۆ نمونە هەندێک کەس هەن کە نەخۆشی درێژخایەنی سیەکانیان هەیە، یاخود ڕەبوویان هەیە، یاخود هەستیاریان هەیە بە چەند جۆرێک لە کەش و هەوا کە ڕەنگە لەم وەرزەدا کاریگەری بکاتە سەر تەندروستیان. بۆ ئەوەی زیاتر باسی ئەم بابەتە بکەین، بەڕێز دکتۆر ڕێدوان جەزا، پسپۆری نەخۆشیەکانی هەناوی و دڵ و شەکرەمان لەگەڵە. بەخێر بێ دکتۆر، بەیانیت باش. سپاس دکتۆرە، دەستان خۆش، زۆر سپاس. سپاس دکتۆر. بە کاتێ باسی ئەوەکەین کە بەرەو بەهارە چین و باسی سەیران ئەکرێت، بێگومان هەندێ نەخۆش هەیە کە ڕەنگە هەستیاریان هەبێ بەم جۆرە هەوایە یاخود بەو کەشە تازەیە. ئایا نەخۆشی ڕەبوە بۆچی ئەم کاریگەری لەسەر دروست دەبێت و بەپێی وەرزەکە هەستەکە کە تەندروستی ڕەنگە بەرەو خراپبوون بچێت؟ دەستت خۆش بێت دووبارە دکتۆرە. بەڵێ زۆر ڕاستە، ئەو نەخۆشانەی کە ڕەبوویان هەیە بەشێکی زۆریان لەم فەسڵەیە دووچاری بڵێن خراپبوونی باری تەندروستیان ئەبن. ئەمەش ئەگەڕێتەوە بۆ تەبیعەتی نەخۆشیەکە. گەر ئێمە تەبیعەتی نەخۆشیەکە باس بکەین، بریتیە لە هەستیاری بۆریەکانی هەوا بە ئەو مادانەی کە پێی ئەوترێت مادەی دەرەکی، ئەو مادانەی کە حەساسیەت دروست دەکەن، مادەی ئەلەرجین. بە نمونە لەم فەسڵەمانە گەڵا و گوڵ دەست دەکەن بە دەرکردنی بڵێین گوڵ و بڵێین ئەو مادانەی کە زیاترە بنە هۆی توشبوونیان بە هەستیاری، بە نمونە بڵێن تۆوەکانیان یاخود دارەکان کە گوڵەکەن، ئەم مادانە زیاتر لە هەوایە بڵاوە بنەوە و وەکو جەنابت باست کرد ئەو نەخۆشانە کە بەرکەوتنیان لەگەڵ ئەم مادە هەستیاریانە هەستیارانەیە هەبێت، ئەبنە هۆی دووچاربوونیان بە تێکچوونی باری تەندروستیان. بەڵام بیرمان نەچێ ینی ئەمە بۆ بڵین بۆ تەنها بۆ نەخۆشی ڕەبوو ڕاست نییە، ینی زۆر لەو نەخۆشانی کە دووچاری بڵین کە ئەناڵن بەدەست نەخۆشی درێژخایەنی سیەکانیانەوە ئەم کێشەیان هەیە و ئێمە ڕێنماییان دەکەین کە باشتر وایە لە کاتی بڵین توشبوون بە هەچ عەلامەتێکی تازە یاخود تەنگەنەفەسیی کتوپڕ لەو کاتانەیە پێویستە ئەو چارەسەرانی کە بەکاریێنن کە زۆربیان لە شێوەی پەمپا پێیانە بتوانن دایم لەگەڵ خۆیانە ئەم عیلاجە بگێڕن و پێیان بێت و لە کاتی توشبوونیان بەم حاڵەتانە بەکاری بێنن. بەڵێ دکتۆر، ئەگەر بگەڕینە سەر نەخۆشی ڕەبۆ، باسی ئەوە بکەین کە دیارترین نیشانەکانیان چییە؟ ئایا لە چ کاتێکیشا نەخۆشەکە نیشانەکانی لێ زیا ئەکاتەوانێ، چ نیشانێکی تازەی تیا دروست دەبێت؟ خۆی نیشانە سەرەکیەکانی ڕەبوو بریتیە لە تەنگەنەفەسی، سنگهێشە، کۆکە و هەندێک جار خیزەخیزی سنگیش کە نەخۆش خۆی هەندێک جار هەست بەم نیشانەیەش ئەکات، دەڵێ سنگم لە کاتی هەناسەیانە سەوتێکی تیایە خیزەخیزی لێوەیەت. ئەمە عەلامەتە ڕەئیسیەکانیەتی. بەڵام لە کاتی تێکچوونی باری تەندروستیانە بەو مانای کە هەندێک جار ئەم ڕەبووەیە لە حاڵەتێکی موستەقیڕایە، نەخۆشەکە بەبێ موشکیلە بەیانی و ئێوارە پەمپەکەی خۆی بەکارێنێت و وەزعی باشە. بەڵام لە کاتی وەکو باسمان کرد بەرکەوتنیان لەگەڵ ئەو مادانەی کە پێیان وترێت triggering factors، یانی ئەو سەبەبانەی کە بنە هۆی تێکچوونی ڕەبۆکەیان، بە نمونە وەکو باسمان کرد گەڵا و گوڵی ئەم فەسڵە یاخود هەوایەکی سارد یاخود هەندێک جار سترێسێکی زۆری دەروونی، ئەمانە هەمووی ئەبنە ئەوەی کە بڵێن بارودۆخیان تێک بچێت. لەم کاتانەیە تەنگەنەفەسەکەیان زۆر زۆرە بێت، تەبەن زۆر جار وایان لێکا سەردانی بەشی فریاکەوتنەکان بکەن و هەندێک جار پێویستە لە خەستخانە بهێڵرێنەوە. ئێمە لە کاتی پشکنینانە بڵێن پشکنینی سەریری بۆمان دەرەکەوێت کە بڵێن سیەکانیان بە زۆر بە هێواشی هەوای بۆچێت و خیزە خیزێکی زۆر لە سیەکانیان دروست ئەبێت و زۆربەی جارەکانیش بڵێن ڕێژەی کە ئێمە پێوانەی ڕێژەی ئۆکسجینی خوێنیان بۆکەین ئەبینین دابەزیوە و هەندێک جار ئەگەر ئەم نیشانانە چارەسەر نەکرێن نەخۆشەکە وای لێت کە خوا نەخواستە بەرەو ئەوە ڕوات کە هۆشی لە دەست بات و بەڕاستی ئەچێتە مەرحەلەیەکی قورستریشەوە. بەڵێ دکتۆر، ئەم نەخۆشیە لە چ تەمەنێکا زۆر باوە و لە چ کاتێکا دەستنیشان ئەکرێ؟ بۆ نمونە هەندێ مناڵ لە تەمەنی مناڵیە چەند جارێک ئەو نیشانانەیان بۆیە، خیزە و هەناسە تونی و کۆکە و کە پێوترێ هەستیاری بۆریەکانی خوێن، ئایا چ کاتێکا ئەمە ئەمێنێتەوە و لە چ کاتێکا ئەتوانرێت تر دەستنیشان بکرێت کە ئەم نەخۆشە هینی هەیە، هەستیاری بۆریەکانی هەوا، کە تەواو ئەم نەخۆشە ڕەبۆی هەیە و ئەبێ چارەسەری درێژخایەنی هەبێت؟ خۆی ئەتوانین دوو جۆری سەرەکی لە نەخۆشی ڕەبوو دیاری بکەین، بەشێکیان پێوترێت ینی ئەو ڕەبۆی کە بڵێن allergic asthma ی پێوترانی بەهۆی حەساسیەتێکی بڵێن هەر حەساسیەتێکەوە کە ئەو مناڵەیان ئەو ئینسانە هەر لە مناڵیەوە قابلیەتی هەیە بۆ توشبوون بۆ ڕەبۆیە پێوترێت atopic، ینی ئەم مناڵ یاخود ئەو کەسی کە تووشی ڕەبووە بێت بە شێوەیەکی زۆر مادەی IgE هەیە لە خوێنیا و وای لێکات کە قابیلیەتی هەبێت بۆ توشبوون بەم ڕەبۆیە. ئەمەیان عادەتەن لە تەمەنی مناڵی دەستنیشانەکرێت، بەڵام زۆربەیان خۆشبەختانە بە پێی بڵێین بە تێپەڕبوونی کات و گەورەبوونیان. ئەم ڕەبۆیە چۆنەڵی ئەپەڕێنن و نایانمێنێت و چارەسەری ئاسانترە. و جۆری دووەمیان ئەو جۆرەیە کە allergic نییە، ینی بەو نوعە نییە کە توش ئەبێت، بڵێن بەهۆی سەبەبی بەهۆی سەبەبی ترۆ توش ئەبێت. بۆ نموونە یەکێکەیە ئیش و کارەکەی وای لێکات کە زۆر بڵێن بەرکەوتنی لەگەڵ تەپ بڵێن دووکەڵ و بڵێن مادە زیان بەخشەکان ئەبێت، لە کارگەیەکا ئیش ئەکات مەسەلەن لە مەعمەلێکی ئاسنا ئیش ئەکات، یاخود بەر لە شوێنێکایە کە کەش و هەواکەی پیسە، یاخود وەکو باسمان کرد هەندێک جۆری ڕەبوومان هەیە لە کاتی وەرزش و ڕیازەکردنا تووش ئەبن. ئەمانە هەمووی جۆری ترن کە بە شێوەیەکی گشتی لە تەمەنێکی زیاترە، لە تەمەنێکی گەورەترە دەستنیشان ئەکرێن، چارەسەریان هەندێک جار قورسترە. و بەمش بە شێوەیەکی گشتی ئەم دوو جۆرە ڕەبۆمان هەیە. بەڵام بیرمان نەچێت کە هەندێک جار ئێمە دوو شتێمە ئەوێ باسی بکەین. یەکەمیان هەندێک نەخۆشی بڵین ئێمە بینین کە ڕەبوویان هەیە، ئێمە گومانی ئەوەکەین کە ڕەبوویان هەبێت، بڵین نەخۆشی گەورە بەتەشید. بڵین پێیان وتراوە کە ئەمە ڕەبوو نییە، تەنها جۆرێکە لە حەساسیەتی نەخۆش چۆن دڵنیا بێ کە کامیانە؟ بەڕاستی من لەگەڵ ئەوەیام کە پزیشکەکان ئەو تەشخیسەی کە ئەیکەن بەڕاستی بە نەخۆشەکەی بڵێن، چونکە هەندێک جار دیقەتمان ناوە هەندێک لە پزیشکانی بەڕێز لەبەر ڕەچاوگرتنی باری دەروونی پزیشک نەخۆشەکان بڵێن دڵیان نایە کە ڕاستیەکە بە نەخۆشەکە بڵێن، چونکە بیرمان نەچێت کە تۆ بە نەخۆش ئەڵێی لە وڵاتی خۆمان کە تۆ ڕەبووت هەیە، ئەمە بە نەوعێک لە ستیگما و بە نەوعێک لە کەم بوونەوەی ترس و ئەوانە دانێ لای خۆی، بە تایبەتی بەکارهێنانی پەمپ کە بەداخەوە زۆر لە نەخۆشەکانی ڕەبوو کە ئێمە بۆیان باسەکەین پێویست بە بەکارهێنانی پەمپ هەیە، ئەوان جوابەکەیان ئەوەیە کە نەخێر من بە هیچ جۆرە ئەمە بەکارنایەنم چونکە عەیبە یاخود فێرە بم یاخود مزاعفاتێکی هەیە لەسەرم. ئەمەم ئەمەوێ ڕوون کەمەوە کە زۆربەی ئەو نەخۆشانەی کە ڕەبوویان هەیە پێیان نەوتراوە ڕەبووت هەیە، پێیان وتراوە حەساسیەتێکی قەسەباتت هەیە و لەوەچێ بڕوات خۆی، کە بەتایبەتی ئەمە لە تەمەنی گەورەیە زۆر کەم بڕوات کە بیپەڕێنێ و ئەمانە. و جۆری دووەمیش بە عەکسەوە بڵێ هەندێک نەخۆش هەیە کە بەهۆی نەخۆشیی کاتیەوە تووشی ئەم نیشانانە بێ کە باسمان کرد، بەنمونە تەنگەنەفەسی و کۆکە و خیزە خیزی سنگ و ئەمانە، هەندێک جار بەهۆی بڵێن پەتایەکی وەرزی، پەتایەکی ڤایرۆسی، لەم کاتەیا بیرمان نەچێت پەتای کۆرۆنا، ئەمانە هەمووی نیشانەکان دروست دەکەن، بەڵام خۆشبەختانە کاتیە. ئەوەی کە پێی وترێ ئیلتیاباتی کتوپڕی قەسەبات Acute Bronchitis، ئەمە ڕوو ئەیات و خۆشبەختانە لەگەڵ نەمانی نەخۆشیەکەیا ئەویش چاک ئەبێتەوە و ئەمەیان ناچێتە بە بڵێین قاڵبی نەخۆشی ڕەبۆوە، ئەمەیان تەنها هەندێک کۆنیشانەیە کە لە نەخۆشی ڕەبۆ ئەچێت بەڵام شتێکی کاتیە. بەڵێ کەواتە دکتۆر چ پشکنینێک هەیە کە دڵنیای بکاتەوە هەم نەخۆشەکە هەم پزیشکەکەشی کە ئەمە بە دڵنیایەوە نەخۆشی ڕەبۆی هەیە و پێویستی بەوەیە کە چارەسەری بەردەوامی هەبێ و بێگومان لەوەش گرنگترەوەیە کە بە کاتی دیاریکراو سەردانی پزیشکەکەی بکاتەوە بۆی دڵنیا بێ کە تەندروستی باشە و دەرمانەکانی بەپێی پێویستە. پشکنینەکان جۆراوجۆرن، من حەز ناکەم بچمە تەفسیلیەوە، ڕەنگە بۆ نەخۆش زۆر پێویست نەبێت بۆ بینەری ئێستا، بەڵام بە شێوەیەکی گشتی پشکنینی نەخۆشەکە خۆی، پشکنینی سەریری نەخۆشەکە زۆر شتمان پێڵێت، تەبەن پاش ئەوەی کە تۆ قسە لەگەڵ نەخۆشەکە ئەکەیت و history لێ وەرەگری، واتە چیرۆکی نەخۆشەکەیت بۆ باس ئەکات، چۆنە و نیشانەکانی چیە، ئەمە بەڕاستی زۆربەی جارەکان ئێمە 80% جارەکان ئەتوانین بگەینە تەشخیس لە نەخۆشەکەیە. بەڵام هەندێک پشکنینی ترمان هەیە، بەنمونە پشکنینی هەندێک پشکنین دەکرێت بۆ خوێن، بۆ eosinophil count و کە حەز ناکەم بچمە تەفسیلەکەیەوە. هەندێک پشکنینی هەناسە ئەکرێت کە ئەمەیان لە لای نەخۆشەکان ناسراوە، شتێک هەیە فووی پیاکات و چەند ڕقەمێک دەرەچێت، دوای لای پزیشکی تایبەتەوە ئەم ڕقەمانە ئەخوێنرێتەوە. و هەروەها بەپێی حاڵەتی نەخۆشکە هەندێک جارەگەینە ئەنجامدانی تیشک و بڵێین تیشکی سییەکان و هەندێک پشکنینی تریش هەیە کە لەوە چ پێویست نەبێت ئێستا باسیان بکەین، بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەی کە مهمە مەبەستمە بوو کە گرنگە نەخۆشەکە ئەو کاتە سەردانی پزیشک بکات و لە خۆیەوە لای هیچ کەسێکی کە تایبەت نییە بەم نەخۆشیە چارەسەر وەرنەگرێت و چونکە بەڕاستی هەندێک نیشانیت هەندێک نەخۆشی تریش هەیە کە نیشانەکان لە ڕەبوو ئەچێت بەڵام شتی ترە، یانی ئێمە ناتوانین کە نەخۆشن ئەم سێ نیشانەی کە باسمان کرد تیای بوو ڕاستەوخۆ بڵێین ئەم نەخۆشە ڕەبووی هەیە. بەڵێ دکتۆر باشترین ڕێگا بۆ خۆپاراستن لە قورسبوونی حاڵەتەکە چییە؟ بۆ نموونە لە وەرزی بەهارا ئیتر ئەچنە دەرەوە بۆ سەیران ئەو کەش و هەوایە یاخود بۆنی دووکەڵ هەندێ جار بۆن هەندێ بۆنی تر کە بڵاو بێتەوە ڕەنگە و کەسە تووشی تەنگە نەفەسی ببێ ئایا باشترین ڕێگە چییە کە بیکا بتوانێت سەلامەت بێت و کارگەری زۆر لە تەندروستی نەکا؟ بە تەئکید باشترین ڕێگە ئەوەیە کە خۆی پارێزێت، خۆ پاراستنەکەش چیە؟ ئێمە ناڵێین نابێ بچیتە دەرەوە، ئەمە شتێکی قورسە، ڕەنگە کەس نەتوانێت ڕێگری لە نەخۆشێکی ڕەبوو بکات کە لە فەسڵی بەهارا سەردانی دەرەوە نەکات و نەچێت بۆ سەیران و گەڕان، بەڵام پێیان ئەڵێین کە ئەگەر هەستت کرد لە شوێنێکای کە تەپ و تۆز و ئەم ئەم مادانەی کە باسمان کرد گوڵ و گەڵا و ئەمانە زۆر بڵاوە، ئەتوانی ماسک بەکاربێنی. بەڵێ. ماسکی کە ئێستا خەڵکی کا بۆ نەخۆشی کۆرۆنا توانی ماسک بەکاربێنی و باشترین شت ئەوەیە کە ئەو چارەسەری کە بۆی دانراوە بەتایبەتی پەمپەکە بە بەردەوامی لەگەڵیا بێت ئەگەر خانمە لە جانتاکەیا بێت ئەگەر پیاوێکە بە بەردەوام لە گیرفانیا بێت چونکە هەندێک جار تۆ نازانی لە چ شوێنێکا پێویستت بەو چارەسەرە بێت و هەندێک جار بەکارهێنانی ئەو پەمپە ژیانی ڕزگار ئەکات و بە تەئکید بۆ ماڵەوەش ئەو کەسانی کە بڵێن لە ماڵەوە زۆر ئەمێنەوە ئێمە هەندێک ڕێنماییان پێین بەنمونە ئەو. بەکارهێنانی fast و موعجیزە و ئەم شتانە زۆر بۆ ئەم نەخۆشیە باش نییە و هەندێک جار بێتە هۆی ئەوەی کە جارێک تر بڵێن وەزعیان تێک بچێت و ناچارین بە داخڵکردنی خەستخانەیان. مەسەلەن ئەوانەی کە لە ماڵەوە بڵێن حیوانیان هەیە، پشیلە و سەگ و ئەمانە بەخێوەکەن، جارێک تر ئێمە ڕێنمایانەکەین کە لەمانە دوور بکەونەوە، چونکە هەندێک جار بێتە هۆی تێکچوونی باری تەندروستیان و هەتا ئەوەی کە باس کراوە ئێمە پێیان دەڵێین ئەبێت ئەو جێگەیەش کە لەسەری خەوی، ئەو بەتانی و ئەو لێفەیە و ئەو پشتیە بێ شتێک بێت کە تووک هەڵنەیات. ئەمانە هەمووی سەبەبن بۆ تێکچوونی بار نەخۆشیەکەیان و فاکتەری تر زۆرە بەڕاستی، سترێسی و جەسەدی، سترێسی مێشک، قەلەقی، جگەرە کێشان، ئەمانە هەمووی سەبەبن کە نەخۆشەکە خراپ بکات. بێجگە لەوەی کە شتی زۆر باوتر هەیە، بۆ نموونە زۆر نەخۆشی ئەمانە بڵێن بە هەند وەرناگرێت، ترشەڵۆی شیمایی دەگەڕانەوەی ترشەڵۆی شیمایی دە بۆ ناو بۆری خواردن، موشکیلەی جیوبەکان، ئەمانە هەمووی چەند سەبەبێکن کە زۆر نەخۆشی ڕەبۆ بینین ئەڵێ چەند ساڵە من چارەسەر وەرەگرم بەس باش نابم یان ئیسفادە لە عیلاجەکان ناکەم، ئەمانە هەمووی واتە ڕەنگە شتێکی تری هەبێ لەگەڵێ. بەڵێ زۆر سەبەب هەیە کە ئێمە ناچارین بە دوایە بگەڕێین تاوەکو چارەسەریان بکەین. بەڵێ دکتۆر کۆمەڵێکی تر لە نەخۆش هەن کە ڕەبوویان نییە تەنها هەستیاریەکیان هەیە بەپی وەرزەکان ئەگۆڕێ، کاتێک کە دەنکە هەڵاڵە و ئەم تۆوی گوڵ و گژوگیاکان بڵاوە بێتەوە هەست بە کۆکە و پژمە و خوران نەکەن، ئایا ئەم نەخۆشانە چی بکەن باشە لەم وەرزانەیە؟ ئایا پێویستەکە بەردەوامی چارەسەریان هەبێ یا تەنها ئەو کاتێک کە نیشانەکانیان بۆیەت؟ بیرمان نەچێت جۆرێکی ڕەبوو هەیە کە یانی seasonal ە، یانی بەس لە فەسڵێکا لە وەرزێکا ڕوئەیات، پێی ئەوترێ non allergic seasonal asthma، یانی ئەو ڕەبوویەی کە بەهۆی حەساسیەتی وەکو لە یەکەما باسمان کرد حەساسیەتێکی بۆماوەیی نییە بەڵام حەساسیەتێکی دەرەکییە و لە وەرزێکی دیاریکراوە تووشە بێت. ئەمیش جارێکی تر چارەسەرەکەی بریتیە لە خۆپاراستن و هەندێک جار ڕەنگە لە چەند مانگێکی کە زۆر بڵێن نەخۆشەکەمان باری تەندروستی تێکەچێت بیخەینە سەر عیلاجەکانی کە باسمان کرد. بەڵێ دکتۆر، بە شێوازێکی گشتی ڕێنمایی تۆ چیە بۆ نەخۆشانی ڕەبوە؟ ئایا شێوازی ژیانی تەندروست، ئایا ئەو شتانی تر چیە کە کاریگەری لەسەریان هەیە بێ لەوەی کە ئەو شتانی کە باست کرد بۆمان، بۆ نمونە ئەو ژینگەی کە تیایەن و بۆن و ئەو شتانە، ئایا شێوازێکی ژیانی تەندروست کاریگەری کات لەسەر باشتربوونی تەندروستیان؟ بە تەئکید هەموو نەخۆشیەکی درێژخایەن لەگەڵ گۆڕینی lifestyle و تەندروستکردنی شێوازی ژیان تا بە تەئکید بەرەو باشی ئەچێت. نەخۆشی ڕەبووش یەکێکە لەو نەخۆشیانە. ئێمە هەندێک جار ڕێنمایان ئەکەین کە ئەگەر بتوانن وەرزش بکەن، بەڕاستی وەرزشکردن یەکێکە لە چارەسەرە زۆر باشەکان بەو مەرجەی کە بە وەرزشکردن بڵێن نەخۆشیەکەی خراپتر نەبێت. بەڵێ. هەتا گەر خراپتریش بێت ئێمە ڕێنمایان ئەکەین کە لە کاتی وەرزشکردنا هەندێک چارەسەری تایبەت هەیە بەتایبەتی پەمپەکانیان بە شێوەیەکی باش بەکاربێنن بۆی بتوانن وەرزشەکەیان بکەن و بەتەئکید یانی خۆپاراستن لەو شتانەی کە باسمان کرد، گۆڕینی lifestyle بەو شێوەی کە تۆ هەستەکەی لە شوێنێکا ئیشەکەیت و ڕەبووت هەیە کە شوێنەکەت بە بەردەوام موعەڕەز دەکات بەوەی کە تەپ و تۆز و هەندێک مادە بچێتە ناو سییەکانتەوە بێ ئەوە بگۆڕیت بە ناچاری، یانی یەکێکە لە چارەسەرە ڕەئیسیەکان ئەوەیە کە شێوازی ئیشەکەت بگۆڕی گەر هەستەکەی ئیشەکەت وای لێکردووی کە تووشی ڕەبوو ببی یاخود ڕەبووکەت خراپتر بکات. بە شێوەیەکی گشتی یانی گۆڕینی lifestyle یەکێکە لە چارەسەرەکان بۆ نەخۆشی ڕەبوو، بەڵێ و هەندێک جار بە گۆڕینی شێوازی ژیانی نەخۆشەکەی زۆر بەرەو باش بوون ئەچێت یانی. بەڵێ دکتۆر، باسی پەمپەکەت بۆ کردین کە یەکێکە لە چارەسەرە هەرە باشەکان بۆ نەخۆشی ڕەبوو کە ئەبێ بەکاری بێنێ. ئایا چەند گرنگە کە پزیشکەکە ڕێنمایی نەخۆشەکەی بکات و بە جوانی تێی بگەیەنێت و فێر بکرێت کە چۆن ئەو پەمپە بەکارێنێ؟ ئایا ئەمە ئەرکی پزیشکەکەیە یاخود لە پزیشکی دەرمانسازە کە فێری بکات چۆن ئەو پەمپە بەکاربێنێت؟ چونکە ئەزانین هەندێک کەس ڕەنگە بە هەڵە بەکاری بێنێ، سوودی لێ نەبینێ و لە ڕۆژێکا چەند جارێ بەکاری بێنێ و بڵێ نیشانەکانم هیچ کۆنترۆڵ نابێ. خۆی ڕاستیەکەی ئەرکی بڵێن گروپە، ئەمە پێوترێت teamwork، یانی ئەم نەخۆشی هەموو نەخۆشیەکی درێژخایەن teamwork ە، یانی بریتی بە لە پزیشکێکی کە چارەسەری نەخۆشەکە کە پزیشکی دەرمانساز نەخۆشەکە و هەندێک جار پزیشکی تریش دێتە ناوەوە. بەڵێ. لە وڵاتی خۆمانە بەداخەوە ئەمە بوونی نییە، لەبەرئەوە زۆربەی load ەکە زۆربەی قورسایەکە لەسەر پزیشکی چارەسەرکارە نەوەک پزیشکی دەرمانساز، وەلەو ئەوانیش ئەتوانن ئەم ئەرکە جێبەجێ بکەن، بەڵام بە تەئکید 100% من لەگەڵتام ئەبێ پزیشکی چارەسەرکاری ئەم نەخۆشیە زۆر بە باشی بۆ نەخۆشەکەی ڕوون بکاتەوە، من خۆم وا ئەکەم بەنموونە نەخۆشەکان کە یەنە لام داواکەم پەمپەکەم بۆ بێنێت کە بۆی ئەنووسم. بۆی ڕوونەکەمەوە چۆن بەکاری بێنێ لەبەر چاوی خۆما ئەبێ جارێک بەکاری بێنێ ڤیدیۆی بە یوتیوبی تایبەتی بۆ پیشانێم لای خۆم لە عیادەکەی خۆم و لە خەستخانەش ئەگەر بتوانم هەندێک جار ئەمانی بۆ بۆ جێبەجێکەم بۆی کە بتوانێ بە باشترین شێوە بەکاری بێنێت، چونکە بیرمان نەچێ یەکێک لە هۆکارە سەرەکیەکانی ئەوەی کە نەخۆشانی ڕەبوو بەرەو باشبوون ناچن ئەوەیە کە یان بەکاری نایەنە جیهازەکەی پەمپەکە. بەڵێ. یاخود بە شێوەیەکی هەڵە بەکاریێنێ کە ئەمە زۆر ئیشێکی قورس نییە، بەڵام هەندێک ڕوونکردنەوە و بە کورتی ئەتوانی چەند خاڵێکمان پێ بڵێی کە سوودی هەبێ ئەوەی کە کەسێ چۆن بە ڕاستی بەکاری بهێنێ؟ خۆزگە من جیازەکەم لا بوایە، بەداخەوە پەمپەکەم لا نییە، بەس بە شێوەیەکی گشتی دوو سێ جۆرمان هەیە، بڵێن هەرمانە بەس powder ی تیایە، هەمانە بە شێوەی تۆزە. بەڵێ بە شێوەی تەبخ ئەبێ بە هەڵم بڵێن هەند بەڵام ئەوەی کە powder ەکەی تیا بە شێوەیەکی گشتی بڵێن باشتر وایە تۆزێک ڕای بۆشێنی لە بیدایەتەوە و زۆربیان سەرقاپێکیان هەیە بە تایبەتی هەندێک جۆری تازیان هەیە سەرقاپەکە لانە بە ئیش ناکە سەرقاپەکە لەیەکەیتەوە دوای کە تۆزێک ڕادوەشان یەک جار دەستی پیانی ئەمە جۆری هەیە هەندێک لە جۆرە کۆنەکانە بووە لە ناو دەمی نەخۆشەکە دەستی پیا بنێ کە دەستی یەکەم جار سیەکانی بەتاڵەکاتەوە دوای کە خاتە ناو دەمی جیازەکە دەستی پیانێ و ئەم شتی ئەم مادەی کەیتە ناو دەمی و هەڵیەمژێت و تاوەکو 5 بۆ 10 سانیە هەناسە نایەت و پاشان هەناسە ئایەتەوە بەڵام جۆرە تازەکان ئەتوانی لە دەریش دەستی پیا بنی بڵێن چونکە مادەکەی ناوی زۆربیان بۆ بە بڵێن بە مادەیەکی وەکو خوێ بەڵێ. بڵێن لەش وەکو هەڵم نییە کە دەستی پیا بنی نایەتە دەرەوە تاوەکو هەڵی دەنکۆڵەی وردە بەس دەستی پیانی لە دەرەوە پاشان نەخۆشەکەی خاتە ناو دەمیەوە هەواکە هەڵمژێت و هەندێک جۆریان پێویست ناکا هەناسەش ڕابگرێت لەگەڵ هەڵمژینی ئەمەیە خۆی واتە بەپێی جۆرەکەی ئەبێ ڕێنمایی بکرێت چۆن بەکارێ. بە شێوەیەکی گشتی مەبداکە ئەمەیە بەڵام هەندێک جۆری جیهازەکان هەندێک تەفسیلی هەیە کە لەوە چێ لە کاتی خۆیان بتوانانی بە نەخۆشەکەی بەڵێ دکتۆر ئایا هیچ دەرمانێک هەیە واتە ئەگەر بە حەب یان شتێ بێ بۆی هەستیاری کەم کاتەوە ئەو نەخۆشە پێش ئەوەی کە بزانێ ئەچێتە شوێنێکەوە کە کەش و هەواکەی ڕەنگە گونجاو نەبێ یاخود ئەوانەی کە هەستیاری وەرزیان هەیە بەکاری بێنن یا ئەمە شتێکی وا ناتوانین بکەین و تەنها لە دوای دەرکەوتنی نیشانەکان چارەسەر وەربگرێ. چارەسەری دەرمان هەیە بە شێوەی حەب هەیە بەڵام ئەم حەبە نەخۆش نابێت لە خۆی وەری بگرێت ئێمە کەی ئەم حەبەین بە نەخۆش نەخۆشێک ئەبینیت ئەڵێیت چەند مانگێکە وەزعم باش نییە و بۆت دەرەکەوێت کە ئەسم ڕەبۆکەی کۆنترۆڵ نییە لەگەڵ ئەوەی کە تۆ ئەم نەخۆشت ناردە ماڵەوە لە پەنا ئەوەی کە چارەسەری پەمپەکەی بۆ دانی یان بۆی زیاکەی ئەگەر خۆی هەیبوو هەندێک چارەسەری حەبیش هەیە ئەیەیتێ بەڵام بۆ کاتێکی دیاریکراو هەندێکیان تەنها بۆ پێنج ڕۆژ ئەیەینێ بە شێوەی وەکو حەبی پرنیزۆڵۆن ئێمە تەنها پێیان ڕاگەین کە پێنج ڕۆژ بیخۆن و بیوەستێنن چونکە زۆر خواردنی باش نییە بەڵام حەبی ترمان هەیە بە شێوەی بڵێین مادەی montelukast ی تیا ئەمانە ئەتوانین تاوەکو سێ مانگ بیاننێنێ ئەگەر لەم جۆرە بوو تەبعەن پاش ڕاوێژ لەگەڵ پزیشکی خۆی لە جۆری ئەم دەرمانە بوو کە پزیشکەکەی پێی وتووە توانێت سێ مانگێک لەسەری بێت و دوای پزیشکەکەی ببینێتەوە زۆر ئاسایە توانێت بەکاری بێنێ ڕۆژانە بەڵام جۆرەکەی تر ئێمە پێمان باش نییە لە خۆیەوە دەست پێ بکات چونکە باشتر وایە لە ژێر چاودێری پزیشکا دەست بکرێت بەو چارەسەرە. بەڵێ زۆر سپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت. بە هیوای ئەوەین کە هەموو ئەوانەی کە ئەم نەخۆشیان هەیە یاخود نیشانەی نەخۆشیەکانیان هەیە تەندروستیکی باشیان هەبێ و بەو هۆیەی کە وەرزی چوونە دەرەوە و سەیران زیاکە باشترە کە سەردانی پزیشک بکەنەوە بۆ ئەوەی دڵنیا بن کە ئەو چارەسەرانی کە هەیانە بۆ نەخۆشیەکان ئەتوانێت کۆنترۆڵ بکات و تەندروستیکی باشتریان هەبێت.